بسم الله الرحمن الرحیم. باب الغسل، باس و بەیانی غوسل و خۆشۆردنی واجب و سوننەت دەکەین ان شاء الله. ئەمە سێ جۆر غوسلمان هەیە. غوسلەکمان هەیە واجبە، ئەگەر ئینسان کاتێک کە لەشی گرانە بێ، مەسەلەن بۆ جورانە کە باسەکەین، ئەو واجبە خۆت بشۆی. غوسلەکمان هەیە سوننەتە، واتە بۆ نمونە ڕۆژی جومعە سوننەتە خۆ بشۆی، لە کاتی جێژنەکان سوننەتە خۆ بشۆی، لە کاتی دەچیە مەککە یان مەدینەی سوننەتە خۆ بشۆی، لە کاتی ئیحرام بەس سوننەتە خۆ بشۆی. ئەمانە غوسلی سوننەتن. هەندێک غوسل و خۆشۆردنیش هەیە موباحە. بۆ نمونە کابرا دەرێ منەوە 2 هەفتەی خۆم نەشتیا، مەسەن دەرێ مەسەن لاشەم پیس بووە، واتە چرکن بووە، ئەها ماوێک خۆ ناشوی، ئەمە پێگوترێ غوسلێکی موباح. جا کە دەرێ غوسل بەخۆی غوسل و غەسل هاتیە، فەتح لە ڕووی لوغەتەوە، غەسل لە ڕووی ئەسلی زمانی عەڕەبیەوە مەشهورتر و فەسیحترە، بەڵام لە لای فوقەها غوسل مەشهورترە. واتە گۆتیان غوسل واتە خۆشۆردنێکی تایبەت، جا چ بۆ واجب بێ چ بۆ سوننەت بێ، بەڵام غەسل بە عام شوشتنە. جا دەستی خۆت بشۆی، تۆ بەرداغێکی دەشۆی، سیارە ئۆتۆمبیلەکەت دەشۆی، ئەمە غەسلە. یجب علی الرجل واجبە خۆشۆردن، واتە ئاو بگەیشتە لە نینۆکت ڕا بگەیشتە هەموو پێستە و موەکانت، هەموو لاشت دابگرتەوە تاکو تۆقی سەرکت، ئەجا ڕدێنت زۆر بی، ڕیشتت زۆر بی یان نا، پرچت زۆر بی یان نا، ئەبێ ئاو بە هەموو پێست و بە لاشە و بە موەکانت بکەوێ لە دوو شتان. یەکەم، من خروج المنی، لە ئاو هاتنە دەرێ، هەر کاتێکی ئاوی پیاوەتی ئاوی شەهوەت هاتە دەرێ ئەوە واجبە خۆت بشوێ. ئەمە تەبیعی من باسی پیاو دەکەین، دوای باسی ئافرەتیش دەکەین ان شاء الله. چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی انما الماء من الماء، ئاو بە ئاو، ئاو لە ئاوێ، واتە گەر کاتێ پیاو ئاوی هاتەوە ئەوە واجبە دەبێ خۆی بشوە. و هەروەها فەرموودەیش کەمان هەیە لە صحیح بخاری مسلمە هاتووە، فەرمووی ئەی پێغەمبەری خوا هل علی المرأة غسل، ئایا ئافرەت واجبە خۆی بشوە اذا هي احتلمت، ئەگە تووشی احتلام بوو شەو خەوی دیت و ئاوی هاتەوە ئافرەت، پێغەمبەری خوا فەرمووی نعم اذا رأت الماء، ئەگەر ئاوی بینی واجبە. کەواتە تەنها مجرد خەون نابێ. جا ئاگادار بە ئەو ئاوە هاتنە دەرە چ بە جیماع بێ بەسەر جێی بێ، یان بە ئیحتیلام بێ خەو دیتن بێ، یان بە ئیستمناع بە دەستی خۆی ئەو کارە بکە، یان بە نەظەر هەر سەیری شتەکی بکا ڕاستەوخۆ ئاوی بێتەوە، یان بەبێ سەبەب بێ، یان بە شەهوەت بێ یان بەبێ شەهوەت بێ، لەزەتی ببینی یان نا، ئاوەکە زۆر بی یان کەم بی، با یەک قەترەش بی فەرقی نیە لە خەو بێ یان بە ئاسایش بێ. کەواتە چ لە کاتی خەو ئاوی بێتن چ لە کاتی ئاسایی ئاوی بێ کە لە کاتی خەوانە بی واجبە دەبێ خۆی بشوات. بەڵێ جا ئەمە کە دەڵێن ئاوی لێ بێتە دەرێ فەرقی نییە چ لە زەکەری بێت چ لە غێری زەکەر. بۆ نمونە ئەگەر کونێکی لە برینێکی لە پشتی بوو گەیشتەوە پشتی و ئاوی پیاوەتی هاتە دەرێ، دووبارە ئەویش واجبە خۆی بشوە. بەڵێ جا لێرەدا شتەک هەیە، ئەمە گوتمان ئەگەر ئاوی بێتەوە، ئەدی ئەگەر ئاوەکە ئیوینە و بۆ نمونە ئافرەتێک پیاوەکە جیماعی لەگەڵ کردو ئاوی پیاوەکەی لە قەلبی هاتە دەرێ، ئاوی خۆی نەهاتە دەرێ، تەبعی بە جیماعەکە هیچ واجب دەبێ، بەڵام مادەم ئاوی خۆی نیە، یان ئەگەر بۆ نمونە ئاوی پیاوی خۆی بە شتەکی بردە ناو قەلبی خۆی هاتە دەرێ، ئەمە غوسلەکەی لەسەر واجب نابی، تەنها و تەنها لە ئاوی خۆی واجب دەبێ، واتە ئاوی خۆت لە لاشەی بێتە دەرێ، ئەگەنا ئافرەتێک هەستی ئاوی پیاوەکەی باتە ناو لاشەی خۆی پاشان بێتە دەرێ، ئەمە غوسلی لەسەر واجب نابێ، واللە اعلم. ئەوە یەکەم گوتمان ئەوەی ئاوی بێتەوە. ومن دووەم، ومن ئیلاج الحشفة فی ای فرج کان، ئەگەر بێت و حەشەفە بە سەری زەکەری پیاوی دەگۆترێ، ئەگە سەری زەکەری پیاوی یان ئەگە سەری زەکەری نامابوو بەقەد سەری زەکەری لە زەکەری چووە ناو هەر فەرجەکی بی، هەر ئەندامی زاوزێی ئافرەتەکی بی، جا هەر جۆرە فەرجێک بی، قبولا کان او دبرا، چ پێشەوە بی چ پاشەوە بی، تەبعی پاشەوەی ئافرەتی حەرامە بە هەموو شێوازێک دروست نییە، بەڵام ئەویش هەر غوسلی لەسەر واجب دەبێ. ذکرا او انثی، جا ئەوەی کە فەرجی دەستە ناو لاشەی چ پیاو بی چ ئافرەت بێ، واتە ئەگەر بێت و پیاوەک لیواڵتە کە نەعوذ باللە گوناحێکی گەورەی لەگەر پیاوێکیکەی کرد، ئەوەی لەگە مەفعولەکەش ئەوەی لەگە کراوە ئەویش غوسلی لەسەر واجبە، ئەو یەکەمیش لەسەر واجبە. جا چ ئافرەت بێ گوتمان چ پیاو بێ، وەلەو بەهیمەتەن با حەیواناتیش بێ، تەبعی چونە لای حەیواناتیش ئەوە هەر حەرامە و ئەویش نەهی لێکرایە. ولو صغيرا في صغيرة با ئەو کەسەی کە زەکەری دەچێتە لاو لاشە ئەوی تر ئی یەکەم گچکە بێ ئەوی تریش گچکە بێ، واتە دوو مناڵی گچکە بوون، بۆ نمونە 9 ساڵی بوون ئەوە 8 ساڵی بوون مەسەلەن شتەکی ئەوهایان کردێ، ئەوەش ئاگادار بە دەبنە لەشگران و واجبە خۆ بشۆن، واجبە وەلی ئەمریان پێ بکە خۆیان بشۆن، بەڵام ئەگەر خۆ ئەگەر ممەیەز بن تەبیعی ئەگەر گچکە گچکە بوونەوە هیچ، بەڵام ئەگەر خۆیان نەشوشت هەتا بالغ دەبن واجبە خۆ بشۆن، واتە ئەو غوسلیان هە لەسەر دەمینی ئەوی کۆن. طبعی بەڵگەشمان چییە؟ بەڵگەمان فەرمودەی پێغەمبەری خوایە صلی الله عليه و سلم لە فەرمودەی کە ئیمامی بخاری مسلم جێڕایتیانەوە دەفەرمێ پێغەمبەری خوا فەرمی اذا قعد بین شعاب شعابها الاربع دەفەرمێ ئەگەر پیاو لە بین هەر چار پەلی ئافرەت دانیشت ئەوە کنایە لە جیماع چونکە خۆ ناکرێ شەرع و ئیسلام هەمووی ئەدەبە خۆ ناکرێ خودی عەمەلەکەی باس بکا. ولازق الختان الختان وجب الغسل ئەگەر زەکەر و فەرجیان چوە ناو یەکتر غسل واجبە. لە فەرمو لە ڕیوایەتی ئیمامی موسلم دەفەرمێ وان لم ينزل با ئاوەکەشی نێتەوە مادەم چونکە ئاگەدار بە یەعنی ئەگەر ئاوی هاتەوە دخولی بکەو نەکا سەری زەکەری خۆی باتە ناو فەرجیان نە هەر واجبە خۆی بشوە ئەگەر سەری فەرجی خۆی بردە ناو زەکەری خۆی بردە ناو فەرجی ئافرەتەکەی جا ئەگەر حەرام بێ حەڵال بێ یعنی زینا بێ یان حەڵالی خۆی بە ئافرەتی خۆی بێ هەر واجبە خۆی بشوە ئاوی بێتەوە یان نە بگەیشتە حاڵەتی تەوابوون یان نە هەر واجبە دەبێ خۆی بشوە. جا لێرەدا شتەک هەیە ئاگاداریەک هەیە کە ئێستا مەسەلەن شتێک هەیە پێگوترێت کۆندۆم پیاو ئەگەر بێ مەنع بکات چەند جۆرە مەنعێک هەیە کە بیانەوێت تەنزیمی منداڵەکانیان بکەن لێ نەگەڕێ هەموو ساڵە منداڵی بێ ئەمە شەرعان دروستە بەڵام بە یەکجاری نەبێ زیاد لە ڕێکان بە کۆندۆمی دەکرێ کۆندۆم شتێکی وەکو لایلۆنێک وایە تەنکە پیاوەکە لە زەکەری خۆی ئەوە دەکرد دەبەستێ ئینجا جیماع لەگە خێزانەکەی دەکات تا ئاوەکە نەستە ناو ڕەحمی ئافرەتەکەی لەم حاڵەتەش واتە ئەگەر زەکەری پیاوەکەی شتی لێ بەسترابی یان نا مادەم چوە ناو فەرجەکەی هەر واجبە خۆی بشوات ئەو بۆ ئەو حاڵەتە فەقیهی قەدیم ئەو حاڵەتەیان باس کردیە جا بۆیە لە کتێبەکانا بەم شێوازە باس کراوە. ئەمە دەربارەی پیاو. دەربارەی ئافرەت، ویجب غسل لەسەر ئافرەتی واجبە علی المرأة من خروج منیها وەکو پیاوی ئەگەر مەنیەکەی دەرچوو هاتە دەرێ ئەوە واجبە غسلێ بکاتن بەڵام هەر وەکو باسمان کرد ئەگەر ئافرەتەکە مەنی پیاوەکەی خۆی لاو قالبی خۆی کرد هاتە دەرێ نەگەیشتە ئۆرگازم و و پیاوەکەش زەکەی نەبردە ناو فەرجی ئافرەتەکەی با مەنی پیاوەکەش لە قالبی لاشەی ئافرەتەکەی بێتە دەرێ هەر واجبە ئافرەتەکە خۆی بشوا. ومن ای ذکر دخل قبولها او دبورها وە هەروەها ئەوە گۆتمان بە ئەوش ئەو بە ئاو هاتنەوە ئافرەت واجبە خۆی بشوا دووەم هەر زەکەرێک کە بستە ناو لاشەی ئافرەتەکە جا چ بستە پێشەوەی چ بستە پاشەوە تەبعی پێشەوەی گوتمان حەڵاڵی خۆیەتی بۆ مێردەکەی و پاشەخۆش حەرامە بەڵام هەر غوسلی لەسەر واجب بێ ئافرەتەکە ولو اشل با زەکەری پیاوەکە شەلەل بێ ئەوە هەر واجبە ئافرەتەکە خۆی بشوا. او من صبی یان بێت و منداڵەک زەکەری خۆی بختە ناو لاشەی ئافرەتەکە هەر واجبە خۆی بشوا ئافرەتەکە. او بهیمە یان حەیواناتێک ئەگەر ئافرەتەکە خوا نەخواستە ئەو حەڕامیەش بکا حەیواناتەکی بێختە سەرە خۆی مادەم زەکەری چوە ناو لاشەی ئافرەتەکە ئاگادار بە واجبە دەبێ خۆی بشوا. تەبعی حەرامیشە حەتمەن وەکو پیاوی هیچ فەرقی نییە. ومن الحیض والنفاس و هەروەها غسل واجبە ئافرەت ئەگەر تووشی حەیز بوو حەیز لەمە دوا باسەکەین بە تەفاسیلی ئەحکامی حەیز کە لێرە ئێستا عادەی شەهری پێ دەگوترێ ئەو حاڵەتە کە ئافرەت خوای گەورە بۆی داناوە مانگانە تووشی ئەم عادێ دەبێ چەند ڕۆژە خوێن دەبینێ هەر کاتەکی کە پاک بۆ لە خوێن لە خوێن دیتنەکەی واجبە خۆی بشوە. چونکە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم فەرموێ فاتیمەی کیژی ئەبی حوبەیش فەرمووی اذا اقبلت الحیضة ئەگەر تووشی عادە بووی عادەت بۆ هات فدعی الصلاة واز لە نوێژێ بینە فاذا ادبرت ئەگەر تەواو بوو کۆتایی هات تەبعی چۆن کۆتایی دێ لە تفاصیلی باسەکەین کە ئاوەکی سپی دەبینی واتە بە تەواوی هیچ لێلی و شتوانەش نابینی پێغەمبەر خوا فەرمووی فاغسلی وصلی ئیمامی بوخاری و مسلم ڕوایەتیان کردووە فەرمووی خۆت بشۆ و پاشان نوێژەکەت بکە. و والنفاس وەروە لە نیفاسیش واجبە. نیفاس چییە؟ خوێنی پاش مناڵ بوونە. مادەم ئەو ئافرەتە خوێنی نیفاسی بینی ئەوە واجبە خۆی بشوە. و هەروەها وخروج الولد جافا ئەگەر منداڵیشی هاتە دەرێ لە لاشەی بە وشکی. ئەوە دووبارە واجبە خۆی بشوە. ئەی باشە بە تەڕی دەرێ ئەجافەن ئەگەر بە وشکی بوو ئەوجە واجبە لەسە قەولی ئەسەح بەڵام ئەگە بە تەڕی بوو ئەوە قەتعەن بەبێ خیلاف لەسەری واجبە حەتمەن منداڵ هەر بە تەڕی دەبیت. ئەمە تەواو. وإنما يتعلق بتغييب جميع الحشفة ئەوجا ئاگەدار بە ئەو ئەحکامانە کە باسمان کرد ئەو واجبی غوسل کە باسمان کرد ئەمە چۆن دەبی؟ ئەوەیە کە گوتمان ئەگەر بە تەواوی حەشەفە واتە سەری زەکەری پیاوەکەی بچێتە بە تەواوی بچە ناو فەرزەکەی یان ئەگەر سەری زەکەری نەماوە بەقەد سەری زەکەری بچێتە ناوی ئەوجا ئەو غوسل و ئەو ئەحکامانەی کە باسمان کرد واجب دەبی. ئینجا دێ سوڕەتێک باس دەکاتن ولو رأى شخص منيا في ثوبه کەسێک مەنیەکی بینی لە لە جلکی خۆی أو فراش ينام فيه یان لەسەر جێگاکەی خۆی کە لێی دەخەوێ بەڵام مع من يمكن كونه منه دەگونجێ لەگەر کەسێک کە ئەو مەنی ئەویش بی بۆ نمونە ئەو جلە پێشتر کەسێک لەبەری کرد تۆش لەبەرت کردی ئەو شوێنە کە لێی خەوتی کەسێکە لێی خەوتووە دەگونجێ ئەویش بی دەگونجێ ئەی خاوەنی شتەکەش بێ. ندب لهما الغسل دەفەرمی وا سوننەتە هەر یەک لەوانە خۆیان بشۆن بەڵام ولا يجب واجب نییە. ولا يجوز أن يقتدي أحدهما بالآخر هەر یەک لەوانە طبعا احتیاطا سوننەتە خۆ بشۆن واجب نییە چونکە لۆ هەر یەک احتیمالی هەیە ئاوەکە ئیوی نەبی ئی مقابلەکەی بێ کەواتە دروست نییە هەر یەک لەوانە اقتدا بەوی تر بکەن. لۆ؟ چونکە هەر یەکە پێی وایە ئیوی ترە کەواتە نوێژی باتیلە هەتا بە تەواوی خۆ دۆشن ئەوجا دروستە نوێژی لە دوو یەکتر بکەن چونکە ئەگەر ئی یەکەم بی نوێژ دوم واجب نییە کەواتە نوێژ دوم دروست نییە کەواتە یەکەم دروست نییە اقتدا بە دووەم بکە ئەگەر ئی دووەم بی نوێژ یەکەم ئەگەر ئی دووەم بی کەواتە نوێژ دووەم دروست نییە عەفو ئەگەر ئی یەکەم بی نوێژی ئەوی ئەوی یەکەم نوێژی دروست نییە و ئەوی دووەم دروستە دووەم نابی اقتدا بە ئی یەکەم بکا ئەگەر ئی دووەم بی ئاوەکە کەواتە ئی دووەم دروست نییە یەکەم نابی اقتدای پێ بکا نابی اقتدا پێکتر بکەن چونکە هەردووک پێ وایە ئیوی ترە. وإن لم ينم فيه غيره لزمه الغسل ئەدی باشە ئەو بەس شوێنی توە ئەو جلە بەس ئی تو بەس لەبەری دەکەی ئەو جل ئەو شوێنە بەس ئی تۆ دەخەوێ ئەوە واجبە تو غوسلەکەی لە خۆت دەربکەی مادەم ئاوەکەت بینی. بەڵێ. ويجب عليه اعادة كل صلاة لا يحتمل حدوث المني بعدها واجبە هەر نوێژیش دوبارە بکەیتەوە کە احتیمالی ئەوەی نییە کە مەنیەکە لە پاشەوی هاتبی بۆ نمونە تۆ بیر دەکەیتەوە دەرێ وەڵاهی کاکە ئەمن لە عەسرێ ئەو ئاوەم بینیوە بەڵام شەوێ هیچ لەگۆڕ نەبوو نوێژی عیشاشم کردیە لە لەوانەیە شەوێ تووشی ئەو حاڵەتە بووبم دەبی نوێژی بەیانی و نیوڕانەش دووبارە بکەیەوە. مادەم ئیحتیمالی هەیە هەر نوێژەک کە لە پاشەوی لە پاش ئەو نوێژەی ئیحتیمالی ئەوەی مەنیەکە دەرچوە پشتی مەنیەکەی واجبە ئەو نوێژانە دووبارە بکەیەوە بەڵام ئی پێشەوی نا. لكن يندب إعادة ما أمكن كونها بعده بەڵام سنەتە ئەگەر گوتمان بۆ نمونە دەرێ لە دوای نوێژی عشایە بووە وا سنەتە نوێژی عشاش دووبارە بکەیەوە لە بۆ احتیاطا لە بۆ احتیاطا وەکو احتیاط وا سنەتە وەش بکەی بەڵێ. جا صاحبی حاوی ئیمامی ماوەردی قسەیەک دەکا طبعا ئیمامی نەوەوی لە مەجموعە دەفەرمێ ئیمامی شافعی و ئەصحابی ئیمامی شافعی ئەو مەسەلەیان بە مطلقی باس کردە کە ئەگەر بێت و ئاوێک بە جلی خۆیەوە بینی بەڵام ئیمامی حاوی دەفەرمێ ئەگەر مەنیەکەی لە باتینی جلکی خۆی بینی وایە ئەگەر لە زاهیری بینی دەفەرمی غوسل لەسەرەوی نییە چونکە دەگونجێ لە غەیری خۆی بێ لە زاهیری جلەکەی خۆی بەڵام ئەگەر لە باتینی جلەکەی خۆی بوو دەفەرمێ ئەوە خیلافەکە بابەتەکە لەویدایە بەڵام بەهەر حاڵ ئەگەر هەر کاتێک ئەم حاڵەتەت بینی وا باشترە و وا سوننەتە وا چاکترە و هەردووکیان خۆ بشۆن و لەو حاڵەتانە دەربچن ان شاء اللە. جا حاڵەتێش کەشمان هەیە ئافرەت ئەگەر بێت و جیماعی کرد لەگەر پیاوەکەی پاشان ئاوی ئاو لە لاشەی هاتە دەرێ پاش خۆ شۆردن ولو جومعت فی قبلها فاغتسلت ئافرەت لە پێشەوە پیاوەکە چوە لە سەر جێ لێگرت خێزانی خۆیتی خۆی شۆرد لە پاش جیماعەکەی خۆی شۆرد طبعی واجبە ثم خرج منیه منها دوایە مەنی پیاوەکەی لە ئافرەتەکە هاتە دەرێ لزمها غسل آخر غسلێکەی لەسەر واجبە بەڵام بە دوو مەرجان سەیریکە ئەمە گۆتمان ئەگەر بەدەستی ئاوی پیاوێک لە خۆی بکەو بێتە دەرێ ئەمە واجب نیە بەڵام ئەگەر جیماعی لەگەڵ کرا واتە جیماعەکی فعلیان کردێ پیاوەکە سەرجێی لەگەڵ ژنەکەی خۆی کردێ بەڵام لە پێشەوە لە پاشەوە نا ئەمە باسی حوکمی پێشەوەی دەکەین فەرزی دەکەین دەفەرمێ لە پاش خۆشۆردنەکەی ئاوی پیاوەکەی لە لاشەی هاتە دەرێ تەمەشای کرد تەمەشای کرد ئایا پیاوەکەیە واجبە غوسلێکی بکە بەڵام بە دوو مەرجان. بشرطین. احدهما ان تكون ذات شهوة لا صغيرة، دەبی خاوەن شەهوەت بێ واتە گەورە بێ گچکە نەبێ، چونکە ئیحتیمالی هەیە ئەو ئاوە ئی خۆیتی و کە تەواو بووە کە گەیشت بە حاڵەتی ڕەحەت بوون و orgasm ئاوەکەی نەهاتۆتە دەرێ لە قەلبی ماوەتەوە دوایە هاتۆتە دەرێ لەگە ئاوی پیاوەکەی تێکەڵاو بووە. ئەمە یەک یعنی یەکەم گەورە بێ گچکە نەبێت چونکە گچکە شەهوەت و ڕەحەت بوون و شتوانەی نییە. والثاني مەرجی دووەم ان تكون قضت شهوتها واتە شەهوەتەکەی تەواو واتە گەیشتە خۆشی و لەزەتەکە لا نائمة و مکرهة لە کاتی خەو بە ئیکراهیش نەبووە چونکە لە کاتی خەو ئەو ئافرەتە ناگەیشتە orgasm و ڕەحەت بوون و هەروەها لە کاتی ئیکراهیش کە زۆری لێکرایە ئەو حاڵەتەش تووشی تەواو بوون نابێت. کەواتە ئەو سوڕەتەکە وایە ئافرەت لە دوای خۆشۆردن تەبعی وا وا باشە هەرم بۆ ئافرەتان بۆ پیاو کە جیماعیان کرد تۆزێک خۆیان تاخیر کەن ئینجا بە جوانی خۆیان خاوین کەن و میزیش بکەن واوە باشتر و چاترە ئینجا سنت سنەتە دەستنوێژی خۆیان هەڵگرن ئینجا خۆیان بشۆن بە جوانی. غوسلەکەی لە خۆیان دەرکەن بەڵام ئەگەر ئاوەکە هاتەوە بەو دوو مەرجەی واجبە ئەو ئافرەتە خۆ بشواتێ بەڵێ چونکە غوسلەکە لۆ واجبە بەو دوو مەرجەی احتیمال هەیە ئاوی ئافرەتەکە و ئاوی پیاوەکە تێکەڵاو بێ لەگە ئاوی پیاوەکە ئافرەتەکە ئاوی پیاوەکە ئاوی ئافرەتەکەش هاتە دەرێ کە مادەم ئاوی ئافرەت لە ئافرەتی هاتە دەرێ واجبە خۆی بشوە ئەی باشە گچکە و ئەوەی کە خەوتبێ و ئەوەی کە ئیکراهی لەسەر بێ ئەمە منیەکەی هەر نەهاتەوە یەقینەن لۆێ واجب نییە. ئینجا نیشانەکانی مەنی باس دەکە ئاگادار بە مەنی هەر کاتێک ئەو نیشانەی لێ هاتە جێ ئەوە واجبات و بە مەنی حسابی کە و دەبی غوسلی خۆت بکەی. ويعرف المني مەنی بەوەی دەناسرێ چات فەرقی نیە چی ئافرەت بێ چی ئی پیاوی بێ بتدفق تدفق واتە پەلار دەکاتن ئەمە یەک. ئەو لذة یان کە دێتە دەرێ خۆشی دەبینی خۆشی تەوابوون و ڕەحەتبوونەکەی دەبینین یان لە پاشان پیاو مەسەلەن کە زەکەری توند و ڕەق بووە شل دەبتەوە و شەهوەتی نامینێ ئەوە یەقینەن بزانە ئەو مەنی لێ هاتە دەرێ. ئەو ڕێحی طەلعین یان بۆنی طەلعی لێ دێت طەلع طەلع النخل طەلع النخل بریتیە لەو مادەی کە داری نێرەکە دەرەکە تەلقیحی پێ دەکەن نەوعە شتێکە زەردە مادەیەکە مادەیەکی زەردە یان سپیە دەچن تەلقیحی پێ دەکەن ئیمەیەکەی ئەوجا ئەوەی دەدا ئەوجا خورمایەدا ئەوجا بۆنی ئەوەی لێدێ ئەو عجینین بەڵام اذا كان رطبا یان بۆنی هەویری لێدێ اذا كان رطبا ئەگە مەنیەکە تەڕ بێ بەڵێ ئەو بۆنەیە داتن بەوەی بۆ بۆنە بیناسەوە ئەو بەیاضی بەیضین یان بۆنی سپیلکی هێلکەی لێدێ اذا كان جافا ئەگەر بێت و چ بوو ئەگەر بێت و بەوشی بوو ئەو بۆنەی لێ دێتن. فمتى وجد واحد منها هەر کاتێک یەک لەو سیفەتانە هاتە جێ فەرقی نیە لە پیاو بێ یان لە ئافرەت بێ كان منيا موجبا للغسل ئەو مەنیە و واجبە دەبی غوسلی خۆی بکاتن. ومتى فقدت كلها حەموو سیفەتەکانی هیچی لێ نەهاتە جێ لم يكن منيا مەنی نیە. بەڵام ئینسان هەروا باشە ئەگەر گومانێکی هەبوو شت بە گومانایی بڕۆ ئاوەکی بە خۆدا کە الحمدللە ئێستا ئاو شت زۆرە ئەوە ببی هیچ شتێکت لێ نەتەجێ هیچ گومان و یعنی دڵەڕاوکێت لۆ دروست نەبی. ولا يشترط البياض والثخانة في مني الرجل بەڵام ئاگادار بە مەرج نییە ئاوی پیاوی ئیلا سپی بی و سەخینیش بێ واتە پەیت بێ ئەمە واجب نییە. ولا الرقة في مني المرأة واجبیش نییە ئاوی ئافرەتی ئیلا یعنی لێڵ نەبێ مەسەلەن دائما نەرم و تەنک و ناسک بێ واجب نییە. واتە ئەگەر ئەو مەرجانە هاتە جێ ئەوهاش نەبوو چونکە ئاغلەب بۆیە ئاوی پیاوی وایە و ئافرەتیش وایە بەڵام ئەوە مەرجیش نییە. ئینجا ئایا حاڵەتێکمان هەیە مەذی و وەدی غوسلیان پێ واجبە؟ نەخێر، ئاگەدار بە مەذی و وەدی حوکمی مەنیان نییە بەڵکو حوکمی میزیان هەیە، هەرچی مەنیە پاکە واتە بەلاشەت کەوی دروستە نوێژێ پێوە بکەی بەڵام غوسلی واجب دەکەن، بەڵام هەرچی میز و مەذی و وەدیە پیسە لاشەت پیس دەکەن دەستنوێژی دەشکێن بەڵام غوسلی واجب ناکەن. بۆیە دەفەرمێ ولا غسل في مذي مذی ئەوها هاتووە بە سکونی ذالەکەی و هەروەها مەذیش هاتە مەذی بە شەدەی بە شەدە و کەسی ذالەکەی غسل واجب نیە لە مەذی مەذی چییە؟ وهو أبيض رقيق لزج ئاوەکی سپیە ڕەقیق و تەنکە یعنی لێڵ و پەیت نییە لزج پێوە دەنووسێ ئەوەیە یعنی وەکو چڕکی یخرج بلا شهوة عند الملاعبة کە تۆ گەمان بکەی بەبێ شەهوەتیش دەردەچی بەڵام ئەگەر شەهوەت لەگەی خێزانی خۆ دەست گەمەی بکەی یەقینەن ئەو ئاوە دێتە خوارێ. ولا في ودی لە وەدیش واجب نیە. جا کەواتە ئەگەر کەسێک مەذی لە قەلبی هات بە جێیەکی کەوت پیسە دەستنوێژی دەشکێنیتن. ولا في ودی لە وەدیش واجب نیە. وەدی چیە؟ وهو ابیض ئاوەکی سپیە کدر لێڵە ثخین بڕەک پەیتە یخرج عقب البول عادەتەن لە پاش میسێ یان ئەگەر شتێکی قوڕس دەست کەیێ ئەو ئاوە دێتە خوارێ. جا ئەوە ئەگەر هات ئەو دوو ئاوە واجبە دەستنوێژی دەشکێنن واجبە ئەو شوێنەش پێکەوتوە پیسە و بیشوخانی کەیەوە. فإن شك هل خارجه مني أو مذي جا لێرەدا سوڕەتێکمان هەیە ئەگەر ئاوێکت بینی گوتت نازانم نەمەنیە نەمەزیە تەخەیەرە تۆ بە کەیفی خۆت بکە چونکە یەقین نییە ئەتوو بۆ خۆت سەر پشتی لەو حاڵەتەی سەر پشتی إن شاء جعله منيا واغتسل فقط ئەگەر حەزت کرد برێ مەنیە و خۆت بشۆ و بڕۆ تەواو دەبی خۆت بشۆی وإن شاء ئەگەر حەزیشت کرد تەمەشات کردێ ئێ جعله مذيا برێ مەذیان وەدیە وغسل ما أصاب بدنه وثوبه وتوضأ ئەوی کە بەلاشەت کەوتووە ئەوی کە بەجلت کەوتووە بیشۆ مەذی و وەدیەکە وتوضأ دەبێت دەستنوێژ بشویت چونکە دەستنوێژی دەشکێنی ولا يغتسل غسلەکە لەو حاڵەتەی واجب نییە بەڵام والافضل ان يفعل جميع ذلك لە بۆ دڵەڕاوکێت نەمێنێ لایەنی احتیاط وا باشە هەمووی بکەی شوێنەکەی بشۆی ئێ بە جوانی بە ڕێکوپێکی کە بە جل و لاشە و بە بێ جامە و شۆرت و ئەو شتانت کەوتووە ئەویش بشۆی ئینجا خۆشت بشۆی دەستنوێژەکەش بشۆیەوە حەمی بکەی باشتر و چاکترە بۆیە وەبی هیچ گومانت لێ نەمینێتن چونکە عیبادەت بە گومان نابیتن. جا دێینە سەر بابەتەکی ئایا ئەگەر کەسێک تووشی جەنابەت بوو چی لەسەر حەرامە؟ سەیری کە لە شەریعەتی ئیسلام چۆن بەبێ دەستنوێژی هەندێک شت حەرامە بە جەنابەتیش هەر وایە چونکە حوڕمەت لە بۆ هەندێک بابەتی عیبادەت و شوێن و بابەتانە داندراوە بۆیە دەفەرمێ ویحرم بالجنابة ما حرم بالحدث ئەو شتێک کە بە جەناب ئەو شتێک کە بەدەست بەبێ دەستنوێژی بە دەستنوێژی گچکە حەدەثی ئەسغەر حەرام بۆ بیکەی بە جەنابەتیش حەرامە بیکەی کەواتە لەسەر کابرای جەنابەتۆی کە لەشگران بێ ئەو شتانەی لەسەر حەرامە کە بەبێ دەستنوێژی لەسەر حەرامە وەکو چی باسمان کرد گوتمان نوێژ حەرامە تەواف حەرامە بەبێ دەستنوێژی و هەروەها دەست کاتە مصحفی و هەریشی بگری بە جەنابەتیش چونکە جەنابەت قوڕستریشە لەشگرانی ئەوەش واجبە نابێ کەسێک لاشی لەشەی لاشی گران بێ نوێژێ بکا تەوافێ بکە دەست کاتە قورئانێ و هەریشی بگری بەڵام ئەگەر هەر کەسێک بە ئیهانەوە نوێژی کرد بە لەشگرانەوە پێ کافرە بێ نعوذ بالله ئەگە بە نەزانیش بوو ئەوە هەر حەرامە و گوناحی گەورە دەبێت تەوبەی لەسەر بکاتن. وكذا اللبث في المسجد مانەوە لە مزگەفتێ ئەوش هەر حەرامە فەرقی نییە دابنیشێ یان بە پێوە بێ مادەم بمینێت لە مزگەفتێ با کاتێکی کەمیش بێ. وقراءة القرآن و هەروەها حەرامە جا ئەگەر بەڵام تەمەشاکە ئەمە گۆتمان مانەوە لە مزگەفتێ بەڵام ئەگە زەرورەت نەبوو ئەگە زەرورەت بوو ئەوە ئاگادار بە گوناحت ناگاتێ چونکە پێغەمبەری خوا فەرمووی انی لا احل المسجد لحائض ولا جنوب ئیمامی ئەبو داود گێڕایتەوە ابن قطان دەفەرمێ حەسەنە دەفەرمێ بە حەڵاڵ نازانم مزگەوت لە بۆ ئافرەتێک کە جەنابەتدار بێ و یان لە بۆ ئافرەت و پیاوێک کە لەشگران بن بچی لێ بمینێەوە بەڵام ئەگەر لە بۆ زەرورەت بوو قەیدی ناکە زەرورەت دروستە الضرورات تبیح المحظورات بۆ نمونە کەسێک لە مزگەوتەیە بەس ئەو مزگەوتە شێ لێ بخەوێ شەوێ تووشی ئیحتیلام بوو هیچ جێیەکیش نیە ئاویش نیە ئەوە واجب نیە دەرچێ ناشتوانێ بێتە دەرێ چونکە دەرگا قەپات کرابوو یان دەترسا یان هیچ شوێنی نەبوو درەنگی شەوێ چ بکا با بمینێتەوە بەڵام لە ڕەوزەی ئیمامی نەوەوی دەفەرمێ واجبە تەیەمومێ بکا ئەگەر خۆڵی غەیری مزگەوتەی دەست کەوت چونکە خۆڵی وەقف نابی تەیەمومێ بە خۆڵی وەقف بکا بەڵام خۆڵی وەقف بێ بەڵام ئەو تۆزەی کە لە بن مافور و ئەو شتانەیە ئەوە خۆڵی وەقف نییە دروستە بەوی تێومەکەی بکە با تێومەکەی بکە و شەرعان دروستە و ئیشکالی نییە بەڵێ وقراءة القرآن حرامە کەسی جەنابەتدار ئافرەت بێ یان پیاو مادەم لەشی گران بێ قورئان بخوێنێتەوە با بەس جێ بداتێ وەلو بعض آیات با هەندێک ئایاتیش بێ کەواتە ئەی برای من ئەی خوشکی من بڕۆ قەید ناکە جێ بدە قورئانێ بەڵام قورئان مەخوێنەوە چونکە قورئان ڕێز و تەقدیراتی هەیە چەند فەرموودەیەکمان هەیە ئەو فەرموودانە نەهی کراوە لەوەی کە ئافرەت لە کاتی حەیزدا و هەروەها جەنابەت ئەتوو بچی قورئان بخوێنە بەڵام ضعیفە بەڵام لەسەر ڕێکەیەک هاتینە يقوي بعضه بعضا هەندێکیان بەقوەت دەکەن بۆیە دەبنە دەلیل. بەڵێ بەڵام فەرموودەیەکی کەشمان هەیە. دەفەرمێ هیچ شتێک پێغەمبەری خوا لە قورئان ناکرد ئیلا جەنابەت نەبێ. ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی پێغەمبەری خوا لە کاتی جەنابەتا قورئانی نەخوێندووە. گوتمان با هەندێک ئاەتیش بێ بچیەک ئاەتی بخێنی ئەی باشە هەندێک ئاەتمان هەیە دوعاە هەندێک هەیە زکرە ويباح أذكاره لا بقصد القرآن. دروست کە ئەذکاری قورئان بێ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار بە نیەتی زکر بیکەی قەیدی ناکا یان لە کاتی ئەوەی برێ بسم الله الرحمن الرحیم بە قەست تەبەڕوک یان لە کۆتایی خواردن برێ الحمد لله دروستە یان لە کاتی مثلا لە بۆ مردووی برێ انا لله و انا الیه راجعون دروستە یان کە سواری سیارە دەبی و بڕۆ بڕۆ سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وانا الى ربنا لمنقلب بە نیەتی زکر قەید ناکە دروستە ئیشکالی تێدا نییە. جا ئەگەر بێت و فإن قصد القرآن بە غەیری قەزی قورآن دروستە بخوێنی بەڵام ئەگەر بەسی قورآن بۆ عەسا ئەو گوناحبار دەبی لەو حاڵەتی ئەوی ذکرە ئەو لا شەیء جازا ئەدی ئەگەر نیەتی زکرەکە بوو واتە بە نیەتی زکر قورآنی خوێند یان هەر بە هیچ نیەتێک نەیخوێند قەید ناکە دروستە. بەڵام وا باشە ئینسان خۆی بپارێزی ئەگەر بە نیەتی زکر خوێندی قەیدی ناکا. وله المرور بمسجد کابرا کابرای لەشگران چ ئافرەت چ پیاو بوو دەتوانێت بەناو مزگەفتێ دا بڕوا چونکە خوا ئیلا عابری سەبیلی نەها کەواتە بەناو دادڕۆی قەیدی ناکا دروستە ئیشکالی تێدا نییە چونکە ڕۆیشتن بەناو مزگەفتە ئیمامی ڕافعی دەفەرمێ قوربە و نزیکی تێدا نییە مانەوە لە مزگەفتێ قوڕبەی تێدایە واتە وەکو ئیعتیکاف وانە دەمینێەوە بە نیەتیش نەبێ هەر نابیمینێەوە بەڵام کە بەناودا دەچی قەیدی ناکا. ویکره لغیر حاجە ئەگەر حاجەت و پێویست پێ هەبوو قەینا بەناو مزگەفتێ دابڕۆ بەڵام ئەگەر حاجەت نەبوو ئەویش بەناو دامەڕۆ لۆ چونکە حوڕمەت و ڕێزی مزگەفتێ لەسەرەوەی هەموو شتێکە کەواتە ئینسان دەبێ ئەو بابەتانە ئاگادار بی. ئەگەر لەشگران بوو ئەو شتانە نەکا خۆی بپارێزی لەم بابەتانە چونکە هەموو بابەتێکی شەرعی بێجگە لەوەی کە حوکمێ شەرعی تێدایە حیکمەتێکی تێدایە حیکمەتەکە بزانین یان نەزانین بۆیە ئینسان دەبێ ئیلتیزامی و بابەتانە هەبێ و هەروەها بە هەموو شێوەکیش ئادابەکانی شەرع بپارێزین و خۆشمان فێری ئەو فیقهە بکەین چونکە هەموو فیقهێک کە تۆ واجب و ئەم شتانەی لەسەر ڕابوەستێ واجبە دەبێ خۆت فێرکەی. مەعقول نیە پیاوی وا هەیە تەمەنی 50 ساڵ ئیسەش نازانێ چۆن غوسل لە خۆی دەربکا ئامە ئینسان گوناحبارە بێ نابێ و کەمتەرخەمیە بۆیە ڕوو دەکەم موسڵمانانی بەڕێز لانی کەم کتێبێکی فیقهی گچکە بخوێنن جێ بدەنێ هەتا فێری ئەو بابەتانە بن. وصلى الله وسلم على السيد النبي الأمي محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.